سڵاو لێبێ. سڵاوت لێبێ. باشی؟ باشی سپاس. مەمنون. ناوی بەڕێزێ؟ حەبیب. کاک حەبیب. حەبیبی خوایە. ئارێ وەڵا حەبیبی خوایە. فەقیر حەبیبی خوایە. ئەی چۆن؟ ئەوە چ دەکەی لێرە؟ وەڵا این گوتم من دەخەریکی ئەو شتانە دەبم و. حەزت لە بۆنە دیارە. ئارێ وەڵا. زۆر بۆن بەکار دەهێنی؟ ئارێ وەڵا بۆنی بەکار دێنم بەڵێ ئا. زۆر باشە لەشت ساغ بێ. خەڵکی کوێی کاک حەبیب؟ من خەڵکی شنگالم. شنگال. بەڵێ ئا. سڵاو و ڕێز بۆ خەڵکی شنگال. سپاس. لە هەولێر دادەنیشی؟ بەڵێ ئا. ئەی چۆنە هاتوویتەتە فامیلی مۆڵ؟ وەڵی نەراوە لۆ پیاسە گوتم جەوەک دەگۆڕم و. هەر خۆت بە تەنیا هاتووی؟ ئارێ وەڵا بە تەنیا هاتوومە. دەی لەشت ساغ بێ. کاک حەبیب شتێکی خۆشمان پێشکەش دەکەی؟ وەڵی بە دڵی خۆت. دەنگە خۆش دیارە گۆرانیەکی خۆشم بۆ بڵێ. گۆرانیەکت پێ بڵێم؟ گۆرانیەکی خۆشم بۆ بڵێ. سەرێ من سپی بی لبەرەبینێ تجا تاریبی ئاخ. دەست خۆش بێ. پرسیارێکە لەکەم وەڵامەکەت زانی دەبیتە خاوەن خەڵات باشە؟ مۆندیالی ساڵی 2006 چ وڵاتێک بردیەوە؟ ساڵی 2006 چ وڵاتێک مۆندیالی بردەوە؟ فەرەنسا. فەرەنسا بوو. دڵنیایت؟ بەڵێ ئا. نا بیگۆڕە. دەنێم فەرەنسا. باشە پرسیارەکەت بۆ گۆڕم پێم خۆشە ببیتە خاوەن خەڵات. سپاس. باشە ئەو وێنەیە کە لەسەر دۆلاری ئەمریکیە 100 دۆلاری ئەمریکی وێنەیەکی لەسرە ئەو کەسە کێیە؟ جۆرج بۆشە. جۆرج بۆشە؟ نا بیگۆڕە کەسێکی ترە. وەڵی نازانم. ناوی نەفەرێکی ترم پێ بڵێ. ئەم دەرێم جۆرج بۆشە. بەداخەوە وەڵامەکەت نەزانی غەڵەت بوو بەڵام لەبەرەوەی گۆرانیەکەت بۆ وتین خەڵاتێکت پێ دەدەم باشە؟ دەست خۆش بژی. ئەچیت لە تێکساس چیکن لەوێ خواردن ئەخۆی 120 داشکاندن بۆ ئەکەن فەرموو ئەو کارتەکەیە زۆر سپاس سپاس بۆ گۆرانیەکە دەستت خۆش.